سلاوی خواتان لبه هاوڕێیان ئەم جارەش بە فێرکاریی جیاواز هاتینەوە خزمەت ئێوەی ئازیز لە فێرکاری ئەم جارەدا باس لەوە ئەکەین کاتێک کە فەیسبووکمان هەیە پاسوەردی فەیسبووکەوان بیرچێتەوە بەڵام فەیسبووکە کراوە تۆرانەوە واتە دانەخراوەتەوە و پاسوەردی ئیمێڵەکەشمان بیرچێتەوە واتە ناتوانین دووبارە پاسوەردی تازە دابنین و پاسوەردەکەشمان بیرچێتەوە بۆ ئەم کێشەیەش چارەسەرێکی زۆر ئاسانم دۆزیوەتەوە کە ئەتوانین لە ڕێی ئەمەوە دووبارە پاسوەردی تازە بەدەست بێنینە بۆ فەیسبووکەکانی فرمو لەگەڵ من تکایە گەرم ڤیدیۆتان بەدڵە لایکی ڤیدیۆکە بکەن و سەبسکرایبی چەنەڵەکە بکەن بۆ ئەوەی بەردەوام بین دەبینینی فێرکاری سەرەتا چینە سەر بەشی سیتینگ یعنی خوارەوە یینە سەر بەشی نۆتیفیکەیشن سیتینگ چاوەڕێگەیتان کرێتەوە هاوڕێیان لەم بەشایە لەسەر بەشی ئیمێڵ ئەگەر بمانێت ئیمێڵێک زیاد بکەین بۆ فەیسبووکەکە دواتر لە ڕێی ئیمێڵەکەوە بتوانین ئیمێڵێکی بۆ زیاد بکەین و دواتر لە ڕێی ئیمێڵەوە فۆرگێت پاسوەرد بکەین بۆ بتوانین دووبارە پاسوەردی تازە بێنینەوە بۆ فەیسبووکەکانمان پەنجە بە ئیمێڵانین دواتر کە ئەم بەشە کراوە پەنجە بێرایانی لێرە ئەت ئیمێڵەکەین لێرە ئەو ئیمێڵە ئەنووسین کە ئەمانەوێت زیاکەین بۆ فەیسبووکە و بۆی لە ڕێی ئیمێڵەوە دووبارە فۆرگێت پاسوەرد بکەین لێرە ئیمێڵەکە ئەنووسین و دواتر نێکست دەکەین کە ئەومان کرد ئیتر ئیمێڵەکە هاتێنە سەر فەیسبووکە و دواتر ئەتوانی لە ڕێوە ئیمێڵەوە لە بەشی فۆرگێت پاسوەردە پاسوەری تازە دەربێنیت بۆ فەیسبووکە ئەگەر بمانێ ژمارە موبایلی زیاد گەینێنە ئێرە هەر لە خوار ئیمێڵەکەوە نووسراوە sms پەنجە بێرانی ژمارە موبایلێک زیاگەیت بۆ ئەم فەیسبووکە کە زیاو کرد پەنجە بە نێکست دانیت و ڕاستەخۆ ڕقەمەکە هاتێنە سەر فەیسبووکە و دواتر ئەتوانی لە ڕێوە ژمارە موبایلیشەوە فۆرگێت پاسوەرد کەیت بۆ فەیسبووکە و دووبارە پاسوەری تازە بەدەست بێنین هەر کەسێک پرسیاری شتێکی هەبوو لینکی سناپچاتەکەم لە ژێر ئەم ڤیدیۆیە دەیانم دیسکریپشن ئەتوانم پرسیارەکانتان بنێرن بۆ سناپچات و لە خزمەتانە بە هیوای سنت